لە پاش ناوبڕەکەوە جارێک سڵاوتان لێبێت ئێستا ئێمە بە خێرایی لەو هاوڵاتیانە پرسین کە لێرە سەرەیان گرتووە بۆ چوونە ژوورەوە بۆی کە سبینێ ببنە خاوەنی یاخود شوقەی خۆیان لیانە پرسین چەند ڕۆژە ڕاوەستاویت چۆنی دایە گیان چەند ڕۆژە ڕاوەستاویت؟ بە قوربان باشی. چەند ڕۆژە ڕاوەستاویت؟ وەڵا هەر ئمڕۆ هاتووم. وەڵای من بۆی ئەوە نەهاتم ئێستا هاتم. چەند ڕۆژە ڕاوەستاویت؟ ئەمڕۆ دووەم ڕۆژمە. دوو ڕۆژە ڕاوەستاویت؟ بەڵێ. وەڵا من سێ چوار ڕۆژە. من بێمە کورە من لە کەیەکەوە لێرەم. وەڵا ئەوە سێ ڕۆژە. وەڵا قوربان دوو ڕۆژ. ئەمڕۆ یەکەم ڕۆژمە. ئەمڕۆ تەواو بێ ئیشەڵا. چەند ڕۆژە ڕاوەستاویت؟ هەر ئەمڕۆ ڕاوەستاوم. چەند ڕۆژە ڕاوەستاویت؟ هەر ئەمڕۆ. وەڵا ئەمڕۆ لە سەعا حەوتەوە وەستاوم. چوار ڕۆژە لێرە وەستاوم. بەڵێ. ئەوانێکی یەک ڕۆژە هەستەکەی ئەوان ئەمڕۆ بەریان من چوار ڕۆژە وەرەقەکانە پێمە دوێنێ سەرەکەشم لێ بوو سەرەکەم فەوتا. تۆ سەرەکەو نا وەڵایی لەوەیە وا بڕوا بەرەوە. چەند ڕۆژە ڕاوەستاویت؟ یەک هەفتەیە وەستاوم. یەک هەفتەیە وەستاویت؟ بەڵێ. تۆ چەند ڕۆژە دوو ڕۆژە کاک کاروان. چەند ڕۆژە دوو ڕۆژە براکەم. ئەتوانین بپرسین چەند ڕۆژە ڕاوەستاوی؟ من لەمڕۆ هاتووم لە ساعە حەوتی بەیانیەوە. بەڵێ گیان. چەند ڕۆژە ڕاوەستاوی؟ وەڵا ئەمڕۆ یەک ڕۆژە. چەند ڕۆژە ڕاوەستاوی؟ لە ساعە حەوتی بەیانیەوە هەتا ئێستا ڕاوەستاوم. چەند ڕۆژە ڕاوەستاوی؟ حەوت بۆ دوانزە وەستام دوانزە ڕۆشتم هاتمەوە. بەس ئەمڕۆ هاتووم لە حەوت و نیوی بەیانی سەعات هەشتەوە ڕاوەستاوم. چەند ڕۆژە ڕاوەستاوی؟ دوو ڕۆژە. بەڵێ. بەس ئیمڕۆ. بەس ئەمڕۆ. بەڵێ. سەعات چەنەوە؟ تەقریبەن سەعات دووە. ئەمڕۆ هاتووم. بەیانیەوە؟ وەڵای تر نانی نیوەڕۆم خواردو هاتووم. ئاخر مەعقول نییە وەڵای. چەند ڕۆژە ڕاوەستاوی؟ ئەمڕۆ. بەڵێ. یەت ئەڵێ وەڵا تەواو بووە کاتەکەش ئەوەنە نییە خەڵکەکەش زۆرە. سەعاتە کاتەکە؟ دوامان هەیە. یەکشەممەش دەبێ لە بەیانیەوە بێیت و بوەستی. هەمووی مۆزەفی ئەقدەمین 32 ساڵ خزمەتمان هەیە کرێچین لە هەموو زروفێکەوە زروفمان نامساعیدە بەڕاستی. قسەکەی تۆ هیوات بەوە هەیە ئەمە بێ بە خانوو؟ وەڵاهی مادام بە ئینە قورعەیە هیچ ئەمەلم نییە. قورعەشە؟ قورعەیە. ئەگە بە قورعە بێ هیچ. ئەمە سێیەم ڕۆژە ئەمە سێیەم ڕۆژە بۆ مۆرەکەی. سڵاو بەڕێز بژیت کرێچیت؟ بەڵێ. تا چەندێک ئەمەلە بۆ هەیە ئەم وەرەقەی دەست بێتە خانوو بێتە کلیلێکی خانووەکەت؟ 50% لە سەدا کەمتریش بە. ئەی چۆن ئێمە قەناعەتمان بە شتێک نییە بەڵام ئەشیکەین و هیوامان پێیە. وەڵای چاولێکەرییە. ئەوەتا لەو لاوە دەڵەندەنیش بووە ئەڵێ واستە واستەکاری واستەشی تیایە. وەڵاهی لەوانەیە نەخۆشێک بووبێ لەوانەیە لە هەر هەموو دایرەیەکشا واستە هەیە کابرا ئیشەکەی لەویایە گەر واستەیە نەکات ناسیاوێک یە مەجبورە. چەند ساڵە کرێچیت؟ تەقریبەن پێنج شەش ساڵێک پێنج شەش ساڵ. باشە ماوەی پێنج شەش ساڵەیە لەوانەیە تۆ پارەی خانوویەک ئەرزیان ئەرزێکی باش یابێ بە کرێ هەستەکەی کە ئەمە تەنها بۆ بانگەشەی هەڵبژاردنە یاخود ئەوەتا هیوات هەیە بۆی کە تۆ ببیتە خاوەنی خانوویەکی خۆت یاخود شوقەیەکی خۆت؟ وەڵاهی پێم وابێ بانگەشەی هەڵبژاردنە چونکە هەتا ئێستا لیترێ بانزین بە هەزار دینار بوو ئەمڕۆ بە 500 دینارە بۆ پێشتر بۆ نەبوو ئێستا هەیە. باشە ئەگەر دوای هەڵبژاردن وتیان ئێمە خانوو نایەین یاخود ئەو معاملانەی کە هەیە لە ماڵەوە بە یادگاری هەڵیگرن یادگاری ئەو ماندووبوونەی چەند ڕۆژەی کە لەناو ئەم شوێنایەوە ڕاوەستاون ئەوکات تۆ چ بڕیارێکی؟ هیچ من ئەو ناڵێم ئەڵێم چاو لێکەریە و مەجبورین سبەینێ ئاخ هەڵی کێشین ئەڵێن نەمان کرد شاڵڵا بمان کردایە. چەندێک پارەیان؟ من بۆ تاعین بوونە. بۆ تاعین بوونە؟ بۆ خانوو نییە؟ نا نا. تا چەندێک بۆ هیوایی کە تۆ ببیتە خاوەنی خانووی خۆت کە لێرە ڕاوەستاوی؟ وەڵای ئیشەڵا بەشکم. هیوات پێی هەیە؟ وەڵای کەم. ئەی کە کەمە چۆن لێ ڕاوەستاویت؟ وەڵای ئەڵێم بەشکمش وەکوم خەڵکە سەری گرتووە منیش باش شتێکم بۆ بکرێ. باشە ئەگەر مەسە ئەمە تەنها بانگەشەیەکی هەڵبژاردن بوو ئەو کات چی ئەکەی؟ وەڵای بانگەشەی هەڵبژاردن بێت یانی خۆی ئێستا ئەمە هەڵبژاردن شتێکی تەبعەن دینی ئاینی پیرۆزی ئیسلامە هەموو کەسێ یانی ئەتوانێ مەسەلەن دەنگی خۆی با هەڵبژێرە بەڵام ئیتر. ئایا ئەو کەسە چ لایەنێکە هەڵێبژێرە ئەوە بۆ خۆی. بەس ئەمە تەنها بۆ بۆ هەڵبژاردن بوو یانی دوایی هیچ نەتیجەیەکی نەبوو ئەم کرێنشینە. نەتیجەی نەبێ خۆ پەیوەندی نییە بە هەڵبژاردنەوە ئەمە یانی بڵێ وەڵی کابرا مەسەن من نەتیجەم نییە بڵێم وەڵا ئیتر دەنگ نایەم یان هەڵنابژێرم لەوانەیە مەسەن دەنگ بەی بە کەسێک باش بۆ بۆ میلەتەکە یانی ئیسفادەی بێت زەرەری نەبێت. باشە تازە خێزان پێکەنەوە هەستەکەی ئەگەر تۆ ئەم فڕسەیە یان ئەم چانسە بۆ تۆ نەبوو باشە خانوو دووەر نەگرتوانە بە درێژایی ئەم چەند ساڵی ژیانت کرێچی بیت هەست بە چیەکێکی تۆ کرێچی بی خۆ کرێچێتی هەروە ئاسان نییە نییە کە پارەکە بێ بێ جاری وایە ساحێب خانووکە داوا لێکە ئیشی ماڵەکەشی بۆ بکەیت وای ڕاستە وەڵا ئیتر خوا گەورەیە. بەڵێ ئەم معامەلی کە پێمانە ئەم چەند وەرەقەیە یەکێکە لەو هاوڵاتیانی کە لێرە ئەڵێ من چوار ڕۆژە ڕاوەستاوم ئاخۆ لە سبینێ ئەم وەرەقەیە ئەبێتە خانوو شوقەیەک بۆی کە ماڵ و مناڵی تیا بەخێو بکرێت یاخود ئەم وەرەقەیە تەنها وەکو یادگارییەک ئەمێنێتەوە لە ناو جانتا و ئەرشیفی ماڵەکانمانە یاخود ئەبێتە کلیلی خانوەکانمان بەوە هیواین ئەوەی کە زۆربەی زۆریان تێدانە ڕۆژێن بۆ ئاوە سێ مۆری یەکەین ئەم حاڵەوە ئەمە پەڕێنن تەواو بێت دەوام تەواو بێت. ببنە خاوەنی خانووی خۆیان یاخود شوقەی خۆیان تەنها بانگەشەیەک نەبێ بۆ کاتی هەڵبژاردن هیوادارین کرێچەکان لە کرێچێتی ڕزگاریان بێت تا بەرنامەی داهاتوو بەخوای گەورەتان ئەسپێرم کاتێکی شاد یەکتری بینینەوە بە دڵنیایی.